خواه برش فاعتی او پیغمبر ناز دارمان کی خواه دعوات لیکین لهر شوینی کی امسر زویدا مسلمانی لی خواه مسلمانان سرخی اللهم انصر الاسلام والمسلمین اللهم اعز الاسلام والمسلمین في مشارق الارض ومغاربها يا الله خواه بسوزی خود ببزهی خود مسلمانانی فلسطین بپارێزی لە ظلم و ستەمی جوولەکە سۆز و ڕەحمی خۆت بڕژێنی بەسەریانە خوایە ئەوەی کە بەشداری ئەم مەولودە بووە بۆتە هۆی دروستبوونی ئەم مەولودە لەم مزگەوتەیە خوایە سۆز و بەزەیی و ڕەحمی خۆت بڕژێنی بەسەریە بەسەر ماڵ و مناڵیە خوایە بە لوتفی خۆت و کەڕەمی خۆت هەموو لایەکمان عەفو کەی خواه شفای نخوشکان من بدی خواه شفای نخوشکان من بدی خواه شفای نخوشکان من بدی خواه اوی که نخوشی هیا شفای بدی بسوز و بزی خود یا شافی یا الله خواه اوی که ناراحتی کی هیا لجیانیا ناراحتی کی لسر لابی لسر سکی یا رب العالمین اوی قرزار قرزکی بو دفعکی قرزکی لسر سوکی اوی جیراوی کی هی جیراوکی بو رزگار کی هر کسی ناراحتی و ناخوشی کی هی لجیانیا لسر آسات کی یا رب العالمی خوای اوی منالی نیا منالی پی ببخشی اوی شی منالی هی منالکی صالح و دیندار و خواناس کی خوای لگناهی باو خدای کمان خوش ببی خواه لگناهی باو کدایی کمان خوش ببی خواه قلمی لبردهی عفو بسر گناه کانی باو کدایی کمان بینی یان خیط بهشتی برینی خوتوا نارحتی و ناخوشی کانی قبریان لسر حل بگری یا رب العالمین خواه عاقبت خیر من کی خواه لهمو نارحتی و لهمو ناخوشی و لهمو درد و لهمو آفتیک یا ربی خواه خۆمانو ماڵ و مناڵمان بپارێزی یا رب العالمین خوای ئێمە لەم شەوە پیرۆزەدا بۆ یادی پێغەمبەرەکەی تۆ کۆبووینەتەوە خوایە لە قیامەتا لە شەفاعەتی ئەو پێغەمبەرە بێبەشمان نەکەی خوایە وامان لێ بکەی لە ژیانە شوێنکەوتووی ئەو پێغەمبەرە بین بتوانین ئەو پێغەمبەرە بکەینە مامۆستای خۆمان بیکەینە ئولگوی خۆمان بیکەینە قودوەی خۆمان بیکەینە پێشەوای خۆمان بێجگە پێغەمبەر هیچ پێشەوا و هیچ گەورەیەکی ترمان بە مامۆستا و ڕابەری خۆمان قبوڵ نەبێت ئامین ئامین والحەمدوللاهی رەبی العالەمین